کردنی قوربانی و خوێن ڕێشن لە پێناو ڕەب العالمین لە ڕۆژانی جەژن یەکێکی تر لە ئامانج و لە مەبەست و لە هەدەف و لە حیکمەتی ئەوەیە کە تۆی موسوڵمان پێویستە شوکرانەی ڕەب العالمین بکەی لەسەر هەرچیەکی ناز و نیعمەتە کە ڕەب العالمین پێی داوی. ڕەب العالمین لە قورئانی پیرۆزە لە سوڕەی الحجدا لە ئایەتی 36 ئەفەرمێ كذلك سخرناها لكم لعلكم تشكرون ئەفەرمێ ئەبەم شێوازێ ڕەب العالمین ئەم بزنە و مەڕە و مانگایە و وشترەی بۆ ئێوە موسەخەڕ و ژێربار و دەستبار و دەستەمۆ کردووە؟ بۆچی؟ بۆ ئەوەی بیکەن بە قوربانی و سەریان ببڕن، بۆ ئەوەی سوپاس و شوکر و ستایشی ڕەب العالمینی پێ بکەن. ئینسانی موسوڵمان لە ژیانی خۆیدا لە نێوان دوو شتە، یەکێکیان شوکرانەیە لەسەر نیعمەتەکان، دووهەمینیان ئارامگرتن و دان بەخۆداگرتنە لەسەر بەڵا و موسیبەتەکان. تۆ کاتێکەوە هەڵەسی لە مەیدانێک لە کەسێک بزنێک مەڕێک مانگایەک ئەکڕی تۆ بە عەمەل و بە کردەوە تۆ بە دەستی خۆت بە پارەی خۆت بە گیرفانی خۆت ئەیسەلمێنی پەروەردیگارە من سوپاسی تۆ ئەکەم ستایشی تۆ ئەکەم شوکرانەی تۆ ئەکەم کە ئەو ماڵ و پارە و پوڵەت بە من داوە کەسی تر هەیە نیەتی ئەوە ئی تۆیە پەروەردیگارە من سوپاسی تۆ ئەکەم لەسەر ئەو لەش ساغیە لەسەر ئەو تەندروست باشیە لەسەر نیعمەتی ئیمان و ئیسلام و ماڵ و سەروەت و سامان و لەسەر هەموو شتێک کەوا تۆ بە منت داوە تۆ بە کردەوە ئەیسەلمێنی بەڵام کەسێک کەوا چۆن ئەڵێی ڕەزیلە پیسکەیە ئامادە نییە دەستی لە پارە و پوڵی نابێتەوە هەر لەسەر یەکتری دائەنێ لەم جەژنەیەدا قوربانییەک بکا، مەڕێک، بزنێک، مانگایەک سەر ببڕێ، ماڵی هەژاران و نەداران و موسوڵمانان و سفرە خوانیان پێ ئاوەدان کاتەوە، ئەو ئەو کەسە بەڕاستی بە عەمەل سەلماندویەتی کەوا کوفری نیعمەتی رب العالمینی کردوە.